سڵاوتان لێبێت بینەرانی وێستگە نیوز، ئەم کاتتان باش. لە ئێستادا حکوومەتی عێراق سەرقاڵی ئامادەکردنی پڕۆژەیەکە تایبەتە بە سەربازیکردنی بە زۆرەملێ. من لە گەنجان دەپرسم تا چەند لەگەڵ سەربازیکردنی بە زۆرەملێین؟ ئایا ئامادەن سەربازی بکەن؟ بینەرمان بن. ئامادە نیم بۆ کوڕەکەم. ئامادە نیمە بیکەم کە لە کاتێکدا معاشەکەم 2 ملیۆنیش بێ. بۆیان بکەی بە بەلاش شتی زەرەر ناکەیت. ئەگە بزانم ئەربعین ئیکەم بە زۆرم لە بێ بەوە. لە وڵاتێکی ئاوا نازانین بۆچی خۆت بەکوش دێ. ئەگەر هەبێ دەیکەم. سڵاو لێبێت. لە ئێستادا حکوومەتی عێراق سەرقاڵی ئامادەکردنی پرۆژە یاساکە کە تایبەتە بە سەربازی زۆرم لێ. بەڕێزت پێشتر دەتوانین بڵێن عسکەریت کردووە؟ عسکەریم ساڵک و 6 مانگان کردووی حکوومەتی باسی. زۆر باشە، بەڵام لە ئێستادا سەرقاڵی ئەو پرۆژە یاسان ئامادەی کوڕەکەت بنێری بۆ کوڕەکەم؟ ئامادە نیم بۆ کوڕەکەم، کوڕەکەم پێشمەرگەیە بە کەڵک نا. ئێستا تەمەنە شمولی کردووە، تۆ سەرباز زۆرم لێی دەکرد؟ ئەگە هەبێ ئادەم کرد. من تەمەنم 23 ساڵە، شمولی وانەکی عسکەری عێراق دەکەم، بەڵام من وەک خودی خۆم وەکو تاکێک ئامادە نیمە بیکەم کە لە کاتێکدا معاشەکەم 2 ملیۆنیش بێ، چونکە ئامادە نیمە خزمەتی عەرەب بکەم. ئەو عەتر فرۆشی خۆم پێ باشترە کە ڕۆژێ 5000یشم پێ ببڕێ لەوەی کە خزمەتی عەرەب بکەم و عسکەری بکەم. بەڕای من شتێکی زۆ زۆ باشە، ئەگەر دەڵێن موچەکەشی باشە و 700,000 شتێکی وایە غەڵەت نەبم. بەڕای من ئەگەر ساڵێک بە ئەوەش بچی بۆیان بکەی بە بەلاش بچی زەرەر ناکەی، چونکە ئەتوو تقریبا 25 ساڵ ماوزان 20 ساڵ هەر بێ ئیش و کار و کاسپی و هاتوون بەس بەنانە زگا لێرە ئیشێ دەکەین و. وڵا جا تەمەنمان 26 ساڵە کاکە میجان، ئەگە بزانم تاعنیاتە بێ لە وەزارەتی عێراق دەیکەم. 96 ساڵم ئەوە مای 96م، ئەگە بزانم ئەربعین ئیکەم بە زۆرم لە بێ بەوە. خۆی بەڕاستی وڵاتەکە وایە بۆی بەرەوە ناچی بە میوە فرۆش نەبێ یان بە سەوزە فرۆش نەبێ. من وەکو گەنجێکی شاری ئاجیاوە تەمەنم 26 ساڵە، دەتوانم لەو پرۆژە یاسای حکوومەتی عێراق کە چەکداری زۆرە ملێ بەشداری دەتوانم خۆم تاینکەم، بەڵام لە وڵاتێکی ئاوا نازانین بۆچی خۆت بەکوش دێ. ئەوانەی کە ڕۆیشتن هیچ شتێکیان بۆ نەکراوە، هیچیان بۆ ناکرێت. هیچ ئامادە نیم و کاسبی خۆم دەکەم، زۆر سەربەرزانەترە لەو چەکداریە. تەمەنم 23 ساڵە، شمولی ئەو عسکەری حکوومەتی عێراق دەکەم، ئەگەر هەبێ دەیکەم. هیچ کار و کەسابەتێکیان نێشتووە، بازاڕە نایڵن، کەسابەتە نایڵن بیکەین. ئەوە تا لە مەدانەیە لێیان تێکداوین، ئێرەکانەیە هەروە هەم ڕۆژێ پۆلیس دێ ئاسایش دێ نایڵێ کاس پێ بکەیت. دەڵێ وەرە ژوورێ لە بینایی، لە بینایت ئەچە ژوورێ جێنیە، دەڵێ بڕۆ لە بازاری سەرەی شێ بکە، لە بازاری سەرەکە دەچیت چۆ لە کەسی لێ نییە. بە کوردەکەی هەمووی بۆتە پارە، چاویان لە دەستی فەقیریەوە، چاویان لەوەیە ئەگە مانگانە شتێکیان دێی، ئێستا وای لێهاتووە.